چینو توێژەکانی ڕەوەندی کوردی لە بەریتانیا دووپاتی بەشداری گەورەی هاوڵاتیان دەکەن لە ڕۆژی هەڵبژاردن و داواش دەکەن دەنگ بە یەکێتی و پارتی نەدەن. مامۆستا لوقمان هەڵەبجی مامۆستای ئاینی و وتاربێژی مزگەوتی مەولەوی لە شاری مانچستەر بە پەیامی وت هەر دەنگدەرێکی کوردستان پێویستە ڕۆڵی هەبێت لە گۆڕانکاریدا، ئەوەش لە ڕێگەی بەشداری لە هەڵبژاردندا. داواش دەکات دەنگ بە کاندیدانی ئیسلامخواز و ڕابرد و پاک بدرێت تاکو دژی 30 ساڵ گەندەڵی و خراپەکاریەکانی یەکێتی و پارتی بوەستنەوە. ئەوە هەست پێ بکەن و ئەوە بزانن کە 30 ساڵە لە کوردستان زوڵمە کرێ، 30 ساڵە لە کوردستان مافی خەڵگە خورێ، 30 ساڵە و چەند ساڵە لە کوردستان نەوت ئەفرۆشرێ، پارەکەشی دیار نییە، مەعاشیش بە خەڵک نادرێ، وڵاتەکەش قەرزارە. پێویستە دەنگ بدەن بە خەڵکی موسڵمان، پێویستە دەنگ بدەن بە خەڵکی ئەمین. ئەو خەڵکانەشن کە ئەڵێن فەرقیان نییە، وەڵاهی ڕاز ناکەن. دوو لە ڕووی بەڕێستان قومارچی بەدڕەوشت، چۆن فەرقی نییە لەگەڵ کەسێکی ئەهلی مزگەوت، چۆن کەس فەرقی نییە لەگەڵ کەسێکی ئەمین دەستپاک. سیروان کاسبکارێکی نیشتەجێی بەریتانیایە و بۆ پەیام دەڵێت داوا لە کەسوکار و خزم و هاوڕێیان و تێکڕای خەڵکی هەرێمی کوردستان دەکەم کە دەنگ بە لیستی کۆمەڵی دادگەری ژمارە 147 و کاندیدەکانی لە هەر چوار بازنەکەی هەرێمی کوردستان بدەن. ئەو هەموو زوڵم و زۆرەی کە لە 33 ساڵی ڕابردووە لەو میلەتە کراوە لە بیریان نەچێت و لە بیریان نەچێت و ڕۆژی دەنگدان بڕۆنە سەر سنوقانی دەنگدان و دەنگ بدەن بە لیستی 147 کۆمەڵی دادگەری. جا بۆیە تەجروبەمان کردوون لە ڕابردووە لە پەرلەمانی چ لە پەرلەمانی بەغا لە ساڵی 2005 و تا ئێستا چ لە پەرلەمانی هەولێر و ئەدایەکی باشیان نواندۆ هەردەم لە بەرەی میلەتا بوون. جەبار دووکانی بانخوازێکی دیاری نیشتەجێی بەریتانیایە و لە ڕێگەی پەیامەوە داوا لە خەڵکی هەرێمی کوردستان دەکات بەشداری هەڵبژاردن بکەن. دەشڵێت لە ماوەی چەندین ساڵ حکومڕانی یەکێتی و پارتی چی گەندەڵی و خراپەکاری و بێکاری و بێموچەیی و بێکارەباییان بەرهەم هێناوە، بۆیە پێویستە لە ڕێگەی سندووقەکان و دەنگدان بە کاندیدی لیستە ئیسلامیەکان ڕوبەڕووی ئەو هەموو خراپەکاریە ببنەوە. ئەبێ خۆتان بەدەستی خۆتان لە ڕۆژی هەڵبژاردنە بشنە سەر سنوخانی دەنگدان، دەنگ بدەن، بەڵام بەچێ دەنگ بدەن؟ دەنگ بدەن بەڕاستی بە خەڵکی ئیماندار، یەکەم شت. دەنگ بدەن بە خەڵکی ڕازگۆ. دەنگ بدەن بەو خەڵکانەی کە بەڕاستی پەرێزیان پاکە. دەنگ بدە بەو خەڵکانەی کە ڕابردوویان پاکە و ئیشیان کردووە. لە دەسەڵاتدا بوو بن بەڕاستی وەزیران هەبوو بێ، ئەندام پەرلەمانیان هەبوو بێ، زۆر بەدڵسۆزانە ئیشیان کردووە. ئەوان بەخەم نیشتیمانەوەن، بەخەم خەڵکەون و مراقیبێکیان هەیە کە خوای گەورەیە. لەگەڵ نزیکبوونەوە لە ڕۆژی هەڵبژاردن داواکاریەکان بۆ هاوڵاتی و دەنگدەران زیاتر دەبن. بە ئاراستەی بەشداری لە دەنگدانی 20 مانگ و سزادانی ئەو حزبانەی 30 ساڵە گەندەڵی دەکەن و ژیانی خەڵکی هەرێمی کوردستانیان تووشی نەهامەتی و چەرمەسەری کردووە.